وبارك على محمد وعلى آل محمد رسولنا النبي الأمي ئەمەش المبعوث هی رحمة لە للعالمين یەک خاتم دوو الأنبياء سێ. والمرسلين نور هذا سڵاو هاوڕێیانی خۆشەویست لە ڤیدیۆیەکی تر گەڕاینەوە لاتان ئەم جارەش لە فۆرزا هۆرایزن پێنج لەگەڵ مام چەکۆی ئەزیز وەکو هەموو جارێک قوربانت زۆر بەخێر بێتەوە سوپاس. مام چەکۆ زۆر ئەم مەمنون جارەش زۆر هاتوین بۆ سوپاس. منافەسە بەو سەیارانەی کە دەستکاری نەکراون ئا سە برا سەیارەی بیلادی. ئا سەیارە ئەو سەیارانەی کە لە لقی دینە لەوانە جەماعەتی ئایوە. فۆرزا بزانن. مامە سڵاو لە وەرە بینەرەکان مامە خۆ عەبدوڵڵای بەخێر بێی مامە وەرە مامە با دەست گیان پێ وەرە بکەین. وەرە ئا لێرەوە بوەسە. مامە ئەو سەیارە وەڵا سەیارم لە دڵی تو ناڕوا. کورە حیزەڵێ وا سەیری مەکە. ئا ئەوە چیە وە ستاپی سەیارە داکە سەیری کە. سەیارە ئێرانیەکان نییە ناویان چییە؟ ئەوە چی پێ ئەڵێن کورە پەیکان. ئا یانی کە پێی ئەڵێن جا پەیکان مامە نەیزانم بەس ئەوە بانزین قەپات کە و دەست لەسەر ئەی ئەڵا گرەکەوتم یەک دوو سێ یەکسەر با بڕوا. ئێ لایک و subscribe لەبیر مەکەن بیرم چوو. با دەست پێ بکەین. یەک دوو سێ. ئا کە داماون. دەسێ من گەجارێ ئەچێ بۆ کوێ؟ سێرەوەی کە سێ ئەوەی جوان خۆی ئەوا بۆ لاوە. هەر وەرە هەرە بۆ ئەو سەر ڕێک لە سەرێدانێ دەست پێکەینەوە. ئاواکەی وەڵا برا ئیتو ئیتو زۆر سەریعە. کورە پاوەری زۆری چی لەوانە دانەوە. پاوەری 300 بێ. خەریکە ئێ ئەی مەعیدەی مەکە سێ دەریە سە ئەڕوات. ئا ساو سکانی لەو بەریە. ئاڵا. یەکەم مسابقە بۆ خۆمان بوو بردمەوە مامە خۆ هەڵنەی. نا نا. هەر خۆ هێواش دا کەرەوە. ستاپیش داکا ستاپیش داکا. ئاه برا نەڕۆمە بە ئیستۆپ ئەو نەڕێوە جا وەرە ئیستۆپ نەگری. ها ئەی کورە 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 کورە. ئەمجارە سیارەکە گۆڕین بۆ بەشی دوایەوە چییە؟ وای بۆ نازانم بەشی کۆ. سی مامە گیان هەر لە بەشی سی سی سیارێک یەکتا. هەڵبژێرەیدە خۆ هەڵ دەستکاری و نەکردبێ. ئەوە سی. من ئەمە هەر شتێکە لەمە بەس تۆزێ بەقوەترێ. ڕاستە با سی بێنم. ئەوە چیە و ڕەنگە ئەوە سی. جوانە. تۆزێ درێفت کەی جارێ. ماڵی درێفتن ئەو سیارانە. ئەی هەتی بۆ نایە دەی کاکە دەی هاوە لەقی سی سی کورە سی ئەمە لەقی سی سی بۆ بێنم ئەی بابا ئەوم تێک چۆتەوە وەک جاران نەما نازم کامی بێنم بەخوا ئەم سیارەی من لەوانەیە بە قوەتێکی ڕێک پێش هەڵسێنێت. دوای تۆزێ دەستکاریەکەم بزانم چۆنە. ئەوە سێ سەتە ئەو سێ سەتەی بێنم بزانم چۆنە. مەکە بابە حیامان مەبە ڤیدیۆکەی منە. وەڵا پا دەبێ بڵێ خاتمە بگی کاکە من ڤیدیۆیەکەم نەوەڵا پاوەڕی سێ سەتە بزانم چۆنە. عەیبی نییە مامە بەس گیان تایگۆ. کێشە نییە. ئامادەم لە ئەمە کێ ئامانەن invite نێرن دەی گەڕێ مامە گیانمە دەرێ بانزین قەپات کە و باوێک دوو سێکەم یاڵا یەک دوو سێ ئاه ئاه ئێستا ئەوەی تۆ یاتە بەلایە مەگە چۆن ها ها نەموت ئا لە گێڕێ ئەیمێ بەخوا ئیشەڵا پێش ناکەی وەڵا کورە ناکەی وەڵا ڕۆی خۆم لێ نەدەی ئەو ئەو منافەسەیە بێ منافەسە ئاوا بێت ئاوا بێ آه، وەڵا پێش کەوت ئەی دەندەی بگۆڕە کورە دەندەی بگۆڕە کورە دەندەی بگۆڕە نا نا براوە بوو براوە بووم تەواو. براوە بووی وەڵا برا ئەوە دوو ئەرەڵا ئەوە دوو با بیگۆڕین مامە بگەنە بەشی دوایەوە بزانین دوای چییە بەشی بی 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 یاڵا کامە بێنم شتێک دەستکاری نەکرا بێ وەڵا نازانم چی بێنم. مۆستانکە چی مۆستانگ نازم مۆستانگە چیان دووزە چیە وەڵای من ئەو سیارم هەیە ها فۆرتەکە یەکەم دانە ئەو داتێ حوسەیە نازانم دەستکاریم کردویان نە دڵنیا نیم ئەبیەنە ئەخر لەوانەیە دەستکاریم کردبێ بۆ یاڵم حەزم لێ نییە. باشە شتێکی بێ پێمە بیم دۆزم هێنا با من ئەم جارم سیارە گەورە بێم دڵنیام کە خاوی شەڕە بەس بە هەر ڕەنجە زۆر جوانە کە جوانە ڕەنجە خەیاڵە یاڵا مامە ڕێک وەرە پەنا وەرە مامە ئەوە لەو بەشەیان نییە باوەڕکە لەو بەشەی من قەناعەت کرد سەیری گەرە تیا نییە وەڵا یاڵا دەی کاکە گیانە ڕاست ڕاست ڕابدانی کی پێنەوە لەوانەیە کەستم بەس لە لق بیەکە وەڵی هینە زۆر بەخواتنەوە سیارانە بوو یاڵم ئەوە بی ئەگە هەر لە بیەکە لی گەڕێ تیادی ئەوە دۆجی ئارۆڵا تیادی ئێدە لی گەڕ ئەوەی دێنم لەگززی دێنم حاڵا بەدڵی خۆ حەزەکە سیاری گەورە بێن مام نافەسەکە گەرم بێت تا تا دەوڵ لە ڕقی بینە بەڵام نا کەستم کرانیان بەزە و لەگزز نەوەڵا پاوەرە بە پاوەڕە پاوەر پاوەری ئێستاوە پاوەری 400 بوو ئەوەی هێنام ئێستاوە لەگزز نییە وەڵا ئەوەیە تۆیتایە وای نەیبینی بڵێ بڕۆ بڕۆ کوای ئەوە ئەوە تۆی لە پەنامە ئێ بڕۆ پەنام بڕۆ پەنام ئەوە نەیبینی بڵێ لەوانە زۆر زەخم بڕۆ سوپرایە کورە ئیمان يلا ماما يلا یەک دوو سێ ئازام زۆڵ سام ناوەی تۆ لە سەریعە ئەیگرێتەوە ها ئیسەی من خاوە بێتەوە ناموت لە سەریع ئەیگرێت مامە ئەمان سەریع نین بەس هەڵسانیان بە قوتە دەی خۆ بکەی بە ناو خانوێکە وەڵا برا من دیوم ئەوە یەک ئەمن یەکە تو دوو تا ئێستا وەزعەکە باشە یاڵە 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 درێفتیش ناکە ئەی ئەی بەشی ئەی دەستکاری نەکرا و جا وەڵی من هەچی سیارەکە من دەستکاری کرا ئەمە چییە بزانم کام دەستکاری نەکراوە ها ئەوە چەندە سەد و نەوەدە لقی ئەی لە ئەی ئەوم هەیە ها ئەو سیارە ها شاز بڵیندەکە سەوزەکە ئازامەگە بینیت بێ ئەها جێبەکە جێب وەک جێبیا ئا بزە جێب هەر جێبە لێ نەنووسراوە جێب پێم وابی وەڵا ئەگەرەوە بێ ڕێک منی ژەوێنم زایگین کامان دەرەچێ یاڵا وەرە بێن ئادەی کواوی تۆ ئەوە تەبێ لە ڕاستیدا ئەوەتە وەرە لە پەنەمەکەمان بابە گێدانێمەوە ئێ تاوە ئادەی تاوە کوێکین تۆ تاوە تاوە یەک دوو سێ ئەی من برا پێشتر هەڵسا. وەڵی تو ئی تو ئەوەیە چی پێڵن کەستمە کەستمە هی تۆ چەند نەبوو هێزی مەکینی مامە ئیمە ئا بڵێن هۆس پاوەرەکەی 600 بوو. ئێستا سەیریەکەم ئەگەر زیاتر بوو ڕێک ئەیکەینەوە ئەوە چی بوو هەر پێک ئەستان ڕۆی قەناعەت کەم یەکەم جار میاری بێگم قسەیەم نییە بە خەڵت دەستکاریم کردبێ نانا پێچیاگەش لێ نەبوو یان سوزان لەوانەیە دەستکاریش نەکرابێ توا سەیرێکی کەم حوسۆ نەوە پێنج بابە دەستکاری کراوە هەر لە هەر لە بەشی ئەی بیەنە دانەیەکی تکە دەستکاری نەکراوە بێ جاوەڵی نازانم چی بێنم ئەم شتەیەنم یاڵا تۆ شتێکی تر بێنە باوەستە با بچم دانێکی تر. ئەی سێ سیارە. ئەو سیارە جێبەکەی تر بێنم. بە دڵی خۆ بەس هەر لەو هینا نابێت و لە گروپی دەستکاری نەکرابێت کەسم نەبێ قەی بەشێ ئاستە. دیقەتی بە یاریەکان نسیاری تیا هەر یاری پێ نەکردووە خۆی ئێستا ئەوانە دەستکاری نەکراون. ڕاست یان بە قورعان کامی بێنم وڵا ئێوەم هێنا نازم مۆستان گەچیە ئادە بێنە زایگن چییە؟ پاوەڕی 450 بەس ڕسمم گۆڕیوە و لەگەڵ ئەوەی چاچی هێناوە بێرە ئەوە ئاحبرا شکلی ئەی بابە چەند ناشرینە و سەیرە ئاخر ئێ تۆزێ وەرەرە پێشۆ بە حاڵ برە بە حاڵ ئەیها ئێ یاڵا یاک دوو سێ ئەوە چ سیارێ توێ ناوتە بە قورعان بە حیات یاریم لێ نەگرێ مامە هەر خۆی وا سەریعە هەر خۆی وایە ئارە بەخوا نوازم هینەکەی حوسەیە لە گروپی ئەی پێم سێر باشە بۆیە من لە گروپی ئەی هەموو دوو ئەوە 400 و دانێ دوو شەش سەد و ئەخر بۆ منە تۆ لەم سیارەی منن یان ئێستا سوپرایەک دەستکەوێ ها بۆ منە سوپرایان سیارێکی سیباقی هەر لە گروپی ئێ بەس هۆس پاوەرەکەی ئەچێتە 900 ئەوە زیاترێ گەڕێتەوە ئەوە زیاترێ گەڕێتەوە بۆ سیارە کڕین و سیارە دەرچوون بزە دەرۆڵە حەزەکەی هەر لە گروپی ئێ ئەم جارەش بەس سیارەکە بگۆڕە جێبەکەی دێنم وەڵا بە دڵی خۆ چییە نی بزانم دانێکی تر بێنم من ئەوە چی ڕاست وڵی نازانم کە ئەو جێ بە ڕەشەی دێنم بەس چیە بە ئەوەم کردیارانی ئەشیاشتم پێ ئیزافە کرد وەمزانی ئەوەی دەکا بە قوتی ئەەکە نا هەر بە قوتی نەکرد بێ ئیدی قەی نا ڕەنگ گۆڕین و ئەو شتانەی. نا نا ڕەنگ گۆڕی و هەندێک ئەشیا ئەوەم بۆ زیاد کردی ئەشیای ها چۆن بڵێم ئی off-road ی ئەها. تاشتم بۆ زیاد کردی بەتەما بووم بە قوتی کەمیش نەمدەزانی ها بە خۆ دەچی بە قوتیەکەی. باشە ئەمە نازانم وەڵی دەستکاری بکریان بە ئاحبراوە جێ بە زۆر جوانەوە هیوایەتەکەمە. ئەو ئەوە تەبێ مامە حەیاتە ها دەزانی لە ڕاستیدا بێ وی ئەو ماکینەی چەنێ مامە مەکینەی چی یعنی وڵێ هۆس پاوەرەکە پاوەڕەکەی تقریبا ناڵێم 450ەوە باشە هی تۆ بۆ نەکەم بابێ من هەموویان کەمە کەمەکەی حوسەیە ئەخە بە قوتم نەکردەوە ئەو خۆ زۆر زۆر خاو بەس ئەخێ منیش بە قوتم نەکردوون یعنی بەس میوانی تۆ زۆر کەمن خەزام زانم سیارەکان سیارەکان خۆیان هەروانە ئێ یاڵا خودی سیارەکەی وایە یەک دوو سێ ئای بابە ئەی برادەر بەس لە ڕۆشنا بگرم سیارەی ئەمریکی هەڵسانیان بە قوتە بەس دیتە دوایی قورسن بەرەوە کەستمە هەلەوە دەما فێڵە مامە عەبدوڵای دەکەی نەکەی نەکەی ئەوە گرمەوە کاکە تۆ چەند ئەتوو ئەوە سێ سێ بێک سێ سێ بێ دەڵ سارە بە قوتەکە یاڵا بچینە سێرە بە قوتەکان ئەجارە با بچینە ئێزوان ئازام لە ئێز یەکم بێ نابوو گاڵتە ئەکەی ئەرێ والله هەی لە فێڵەی ئادەی مامە سیارەیە بێنە بە دڵی خۆ وەڵام ناو سیارەیەرم وابزانم لێی نووسراوە نێو یعنی بەکارم نێنا بە هیچ جۆرێ پاوەڕ چەندە بۆ پاوەڕیان هەزارە وەڵا من دانێکمێ هەشت سەیە ئێمەکەیە دانێکمێ هەشت سەد و شەستە. بەڵام بیەمەکەم بیەمەکەی دێرم. وەڵا نازانم چی بێنم. هیچ تیا نیە هەزار بێ؟ ئاه بابە چییە هەزار هەر تیا نیە لە مینێ. دەڕاست با بیگۆڕم. ئەوە کەستمە مامە. ئەوە ئەوە دەکە لێ دەبات. وەڵی نازانم کام بێنم. بیەمەکەی دێنم. 800 من. ئەم فۆرتێنم شەریکەی فۆرت. ئەو بیەمە هیچ دەستیم نەکردووە ڕەحات چۆن بۆم بۆ ئەوە ئەو لۆگۆ ناشرینەی ئاچی بێ برانە ڕزیە ناوە یەکەم لێ خوڕینە ئەم سیارەیەکم لێ خوڕینە دی لێ خوڕم باوەڕی چەند بوو من ئالە بیەمەی تۆ مێ بەس بە قوتم کردووە دەستکاریم کردووە نابێت وەڵا پاوەرەکەی شەسەیە وابزانم بە قورئان لەو ناوانە ها سەیری ئەوی بکە برۆی تۆ دەستکاریگرا قەناعەت کە نە بەخوای ئەی بۆ ئاکات سەتی ڕێک ڕێکە ئێ خۆی بەخۆتە دەی یاڵا ئەو بیەمە بەخۆتە یاک دوو سێ وەرەوە ئەو هەڵسانەکەی دەستکاری نەکردنە ئاخوا گەدا گڕز بشت بۆ لێرمەوە خۆی وایە زۆر بەخۆتە ناڵم چۆنم کڕی ڕێک وایە حەد لە ئێز یەکیشە ئەوە خۆ ئاگدار یەکەم جارە تاقیەکەمەوە دەی چۆن یەڵا ڕەنگەکەش وەک مامە خۆیتی ئەمە تۆ دوو من سێ. ناڵەوەی من ئەخەوەی من بە فێڵ دائەندرێ ئێستا چونکی زۆر بەقوەتە ئەمە نا سەتە نا لەوانەیە هەر نەڕوا. وا نییە مامە تەواو کە دەستکاری نەکرابێ دەخۆ هیچی تێ نا نامێنێ بەخوای دەستکاری هەر لە نەکرا ئێزوەن ناڵم بیکەینەوە و دەستکاری کەین سیارەکان بگۆڕین یاڵا ئەوانی کە دەستکاری کراون هەر لە زیێت نا نا هیچ با دەستکاری نەکراوێ بەس سیارەکە بگۆڕە. ها ڕاستە کورە بیەمەکە مێنام زەیدەوە بیگۆڕە. ڕاستە ئەم سیارە مێنام سیارە دەم شەحنە بەبێ سەوتی نییە شەحنە. ئێزیەک بە قوتن ها ئێزیەک و ئەرێ ئێز وەڵا دوو ئەوانە زۆر زۆر بە قوتن. ئەمەی بێنە پاوەڕەکەی چەند بوو؟ وەڵای من هەشت سەیە وابزانم. هیچی هەشت سەد تیانە بەس گرە بێنێ. ئەوە 645 وەڵا. چاو ڕەنگە ناشرینەی. ئەی لاچوو واکەی چاو چییە ناوە ئەوە چیەوە؟ ئەمە شەحنە سیارەکە شەحنە ئەتی مۆنام بیستووە نازم ناویسی و خۆی زۆر دوورە. وەرە وەرە پێشەوە ئێ ئاوا زۆر چاکە ئەوی من حەر دەنگی نییە یاک دوو سێ بەرا نانا بەخوا دەوەڵام سیارە هەر خۆی زۆر بەخوا دە بەخوا ئەینا دەستکاری نەکراوە. تا سیارە چۆنەوە ئەو چێتە گێڕی دوو هەیە؟ چی؟ دوو گێڕی هەیە یەک و دوو. کورداو یەک و دوو خۆیان تا ئەوە ستاپەکەی بەس لە ساپ یەک ڕای ئەگرێ. یاڵا ئەوە چوار و دوو. ئەوە چوار و دوو. با بیکەینە یاڵا ئێس ئێس دوو. دوو. ئەمەیان خۆشە. ئیمە دەستە دا بچێتە ئێکسەکە هەر ماڵوێرانەکە. ئیمن ئیمن عشان بی ئێم هەیە وەڵای نازانم دەستکاریم کردووە یان نا. دیارە دەستکاری کراوە. نی ئێستا لە ئێس دووینەوە نییە؟ ئەڵڵا مۆستانگەکە هەلا ئێ چی دیە عەزارە پاوەڕی. هەزا ئاخر دەستکاری مامە نەکراوە. ئەو جارە سارەی بە ئەمە خۆت مەیە بێنە. دەستکاری نەکراو بێ. مامە ئەوانی دەستکاری کراوە بیان حەیب نەبی. کورە نە ئاخر ئەوە دەستکاری دەستکاری تۆن و شتی کرابێ زۆر بەخۆ. دانێکە پاوەڕەکە 600 دێ خۆ هەر ناڕۆ ئەوە بەرامبەرێکی ئەمە مێنا ئەمەش یەکەم جارمە لێ قڕم زانم چاکە بۆ ئەو درێفت. بیرمەکەی دوای دەستگای کرابوو جای هەر سیارە خۆ خۆ بەخۆ دەستگای کراوەتەوە دوای با بیەمە وند دەکا. زانی چۆن ئەڕوا بیلال هەیتی بیلال بیلا بێنە بۆم نێرە ئەوەکەیم بۆ بنێرە. وەڵا برا تۆن و شتە زۆر زۆرەی گۆڕێ تۆن و کۆد و تۆکەی ئا چاو چی هێناوە ڕاستە من جوی دێنم زای کام بەخۆتە. ئەی ئەڵا بزەبت ئەوەی دوێ نەمنا ئێستا دەڵێم دەستکاریە. ناوەڵا ئەمانە من تاقەتیم جۆرە سیارم نییە بۆیە یێرم چونکە قەت یاریان پێ ناکەم و دەستکاریان ناکەم. وەڵا هیچ دەستکاری نەکردیان. ئا چۆ پاوەڕی خۆیتی پاوەڕی هەزارە ئی تو چەندە بزانە. وەڵای من ئەو بە چیە بزانم سارە بێ بچمە گەراجەکە نەکەی خەری و بچمە بش 950 یەکەی من. ئێ پێچێ ئەوی من قیسک بە قوت کرابێ من هەزاری ڕێکە ئێ بەس پاوەڕی بە کراوە یا هەر یەک دوو دوو یەک کردم. یەک دوو سێ. ئەی ئەوە چی بوو ئەڵێ تێیان هەڵا ئا لێرە پاوەرەکە و دەرەکە ئیتر ئەوەدا ئەو تازە فەقواتکردنەی ناچۆن نەیگرێتەوە. نەکەی نەکەی نەکەی. من پاوەڕەکەی بە قوت کاکە. سەیرکە سەیرکە. باش بوو خۆم گرتەوە بە زۆر. کاکە ئەو ئێستا نابێ هیچمان قبوڵ بێ چونکە ئێستا من پاوەڕەکەی بە قوت بوو یان تۆ بردووتەوە. ئارە وەڵا کاکە زین چێکردم ئێستا شتێکی تری پێڵم پەلەمەکە. ئەو کووە ئێس2 ئێس2 هینێک بێنە سیارێ لە 900 تا 950 بە دڵی خۆ کاستم بێ هەرچیە بێ هۆسپاوەرەکەی لە 900 تا 950 در با لەوە زیاتر نەبێت. دوام تیانە چۆن پاوەکە هیچ دوای تیانە هەموو بە قوت کراینە. هەمویان زۆر زۆرن. یەک دانەیە پاوەڕەکەی 600 و دێ دەنا هەموویەوەیە. کەستمیشی دیان نیە هەر لە 900 تا 950 بێت؟ نەوەڵڵا. ئەی هاوار لەمەگە باشە بیکەرە گروپی ئەکسەکە. ئەکسەکە ئا یەک سیارم هەیە لەوێ. قەرار بزانم چم هەیە من. باوەڕ ناکەم من هەم بێ ئێکس پێم وابی. دوو دانم هەیە باوەڕیان هەزارە. وەڵا ئا تاوە لەو نەوانایە من یەک دانم هەیە. ئەم دانەیە کە پاوەڕی هەزارە دەستکاریش نەکراوە بەس ڕەنگ و گۆڕین. ئەم سیارانە زۆر کەم لێ بەقوتە. خوڕم. ها زۆر برا، ئەوێ بەقوتە، زۆر. بەخوات بن برا. وە لۆگی ئێکس بۆکسی لەسەر بوو. حازری ئێستا؟ حازرم. یەک دوو سێ. برا. ئێستا گریتەوە ها ها سێ گەوەی تۆ لە ڕۆشنامی ئێمە. ئەزانم ئەی ناسم چاک ئەی ناسم. ئەو ئەوەی تەناسم مەم کابرا. مامە کوای؟ ئەوە دا. لەی تێکدا. ئەخی تۆ وتنی کوای وتم با تەواو بمبینی. وەرە دوو وەرەقەی دانێ بۆ بچاکەوە. وەرە زوو تاچ نەکردووە وەرە. ئادەی بزاگین چ سیارێکی تری تایە. ئەو گروپی تری تایە جگە لەوانە؟ نەوەڵا تەواو پێمابی. لەوانە چی چین بە لە قوتنی خوارە؟ سیارت بێرە. مامە گروپێکی بە تیا قوتنی لە خوار سیارت بێرە ئێکسەکەوە. بەکەستمەوە. نا نا گروپێکی تیا لە خوار ئێکسەکەوە هەن نووسینە. یەکەم دانە سەحێ لێ بزانە. هەموو نووسینە. یەکەم دانەی خوار ئێکسەکەوە بزانە چی تیایی تۆ. کورەوە فلتەرن فیلتەر پێمابی سیارەکان نین هەرەوی سەرەوەی سیارەیە پێمابی. نا نا تۆ لێیە سیاری تیایە دەم سیارێکم لێ ناوە. ها یەکەم گروپ پاوەڕی هەشتا جا خۆ ناڕۆ. ئا تۆ وەرە وەرە زۆر خۆشە وەرە. پاوەڕی هەشتا ئەدە بزانم هی تۆ چۆنە بزانم لۆی من نییە. وای. ئەوە تا یەک شتن یەک شتن هەر مەجوڵە ڕێک ڕێکیشە ئارەوەڵا یەک دوو سێ ئای کە جوانن ئەو منە بزەی ناوێت وەکو یەک ها ئەمە خیزێک لە دوو ئەوتر ڕۆشتم ئێستا هەر لەو side ی ڕاوەستا یانی هیچ ناگۆڕ ئەو منافەسەیە دانەی لە جادە وەڵا کوتی ئێستا گەشت نییە پردەکەی دا ئەموی لە ڕۆشتی بۆ ئەو لاوە وریابە یەک تۆز لە پێشی وابزانمە ڕێک بۆ تۆزەی بیتە ئارەوەڵا یەک تۆز ئاڵا یەک تۆز لە پێشم ستاپ کەس فەرمان بیگرە فەرمانە و کوڕە خۆی کوش سەر لە جیاتەی بین و ئاوای گێڕم و ئەێ بزانە فلتەری خوار ئەوە چ کۆی ئا سارە دێنم کام سارە دێنم وەڵا 900 بێ چوزانم ئێستا من 932 900 بێم 932 ی منی تر ئا لەو ناوە بێنەوە منافەسەکە تۆزێ گەرم بێ نەک چالاکە چرا دەکەیت دەدەم وڵای مامە یەکی 900 نییە باوەڕ بکە هەمووی هەزارە باشە بەڵا بیکە بڕۆ بیکە هەمووی هەزار و دوو هەزار و باشەمە دەستکاری چی کردوێتەوە وڵی نازانم بە قورئان. دێڵە بیرمە ئەمریکم بێنە نییە. لەمە من با دوو ڕسمی پێوە گرین و با تاوی کەم لێرە من بچمە لەو سەرۆ ڤیدۆکەم تاوەکەم بە دەست درێفتەوە. ڕاوەستە بە مام ئەو بیەمە وتی تو نییە ڕاوەستە ڕاوەستە تو نییە بیەمە. با تۆزێ درێفت کەم ئەنجۆ. تاوی کەم. هەوە وەڵا هەوە مامە نیو سەعات ئەو بیەمە ڕەساسەکەمە. تەواوی یەکەم قەی ناکە با زۆر درێژە نەخایەنێت. تەواوی کە خۆمان دوای. دەعەوی نییە هاوڕانی خۆشەویست هاتینە کۆتایی ڤیدیۆکە ها هیوادارم بە دڵتان بێت و چێژێکتان لێ بینی بێ لەگەڵ مام چەکۆ پێشکەشمان کردن مام چەکۆ دەستی خۆش بێ لەشی ساغ بێ قوربانت زۆر سپاس. ئینشەڵا لە ڤیدیۆکانی تریشا زی- زی- یەکە بینینەوە ئینشەڵا. لایک و subscribe لەبیر مەکەن وەکو پشتگیرە comment ەکانتان بنووسن هەر لە خۆشیا بن خواحافیز. خواتان لەگەڵ سەرسام.